ئەوەیە کی درودرێژە خەریکی دروستکردنی یەک ئەلبۆمی ئەم ئەلبۆمە بەکوێ گەیشت لە کاتێکی زۆر زۆر کۆتاییە ئەلبۆمەکەم شاءالله کارەکەم کردووە کە بەدڵێم و جۆگرە خۆشەویستانە بێ و گلەیمان لێ نەکەن وەکو کارەکانی کە باسی سوپرایزەکت کرد جارێکیان لە پرۆگرامی ئەڤین ژنوژیان ئەم سوپرایزە لەم ئەلبۆمەدا هەیە سپرایزەکەی منەوە بوو کە من ئەتوانم بڵێم زۆر زۆر مۆعجیوی کارەکانی هونەرمەندی بەناوبانگی تورک حوسنوون ئەویش ئەوە بوو سپرایزەکەم کە کارێکیان بۆ کردووم با بڵێن گروپەکەی ئەو کارێکە کە گۆرانیشی فۆلکلۆری کوردیە گۆرانیشی محەممەد ئیمام لێیە هەزار سڵاو لە گۆڕی بۆ کارچێک کە زۆرترین کارت یعنی ئاوازەکانی وەرگیراوە لەبەرەوەی کە کارێکی ئاسان نییە من توانم ئاوازا بمەوە لەبەرەوەی کە ئەو ئاوازەی کە هەیە من ئەبێ عینەن ئەو بکەمەوە ناتوانم دەستکاری بکەم وابین لە ژیان چەند ساڵ من چاوارێت بوو لە 2017 باسی زەوازت کرد ئەی ئەم زەوازە بەکوێ گەیشت ئیشاءاللا زەواجی ژەکرێ و لەسەر خێر ئیشاءاللا و ناڵێم پەشیمان بوو مەتەوەیان ساڵیان سابێ و بەڵام ئەبێ کارەکانم تاوکەم بەڕاستی چکە ئەو لەناو دڵی منایە هونەری ژەر لەناو دڵی منایە وای حاڵی من وای حاڵی من چەندان سەیرە ژیانی من دێم و دەڕۆم بەم ڕۆژگارە ئەڵێن ئەحمەد خەلیل لە هونەرە زۆر بە شانسە لەوانەیە کارێکی هەروە ئاسان نەبوو بێ کە گەشت بێتم بە ئێستا وەلەو نازانم لە چ ئاستێکام چکە وێ خەڵک ئەو قەرارە با من هەر ئەوم لەسەرە گۆرانی بڵم لە دڵمەوە ئەو جەماوارە خۆشویست ئازانم ئەم کارانی کە تا ئەم دەقیش کردووتە هەمووی تەعبیر لە خۆ دەکە هەموو گۆرانەکان ئەگەر دێڕێکیش بێبێ ئیلاقی هەبێ بە ژیان و بە مەعناتی خۆمەوە چوار دەخەبێ دوو دەخە تەعبیر لە خۆ دەکە دەقەیەک هەر نەبێ نەبێ بێزار بووم بێزار بووم بێزار بووم من زۆر لە سۆزی درۆ بیرت لەوە کردووەتەوە کە کارێکی دوێت بکەین وەکو بیرکردنەوە بیرم لێ کردوتەوە کە بیکەم بەڵام دیارە کەسێکی وانە بۆ کە مەسەلەن دوێتی لەگەڵا بکەم من پێم خۆشە مەسەلەن لەگەڵ ڕێگەزی بەرامبەرە کەسێک بێ کە مەسەلەن تاڕی ئیشەکانی لەگەڵ هی منە بگونجێ با بڵێن وەکو هەمیش شەوتمە لە لای فەریقی چیم کرد بۆ تۆ عشقم دە لە ڕێی تۆ کات ڕۆی بەسەر چوو لە ڕێگە عشقی تۆ ئێستا هیچ دوێتەکەت ڕەفس کردوەتەوە؟ لە ڕاستیا بەڵێ چۆن بوو وەکو یەکەم کەناڵ ئێمەت ئاگادار کردەوە کە باسێک لە ئەلبومەکەت بکەین ئەتوانم بڵێم بە فەرمی لێەوە دەرکەوتم زیاتر کەناڵێک بووە کە خزمەتی بە من کردووە تا هیچ گۆرانیشی بادینیە کە پێشکەش بە دەڤەری بادی نام بکەین ئاگیر کەچیا دل لێ من خەونا کە بە چاوێ من گەورا من چەند ساڵ ئەس بەندا تەمەوە لە چەند ساڵ ئەزیڤیا تەمە